ماوەی دوو ڕۆژە گرتێکی ڤیدۆی ژمارەیەک بەرپرسی یەکێتی لە دەرەوەی وڵات و لە تۆڕەکە وڵاتەکانەوە بڵاو دەکرێتەوە. هەر کەسێک بە پێی توێڕوانین و لێکدانەوەی خۆی بۆ دەکات و یەکێک دەڵێت پێشمەرگا لە پردێشەی دەبێت و سەرکردەکانیان لە گەشت و گوزارن. یەکێکی تر نووسیوێتی ژێر خواردکراون و هەموویان بۆ پشکنین ڕۆشتوون تا دڵنیا ببنەوە لە باشی تەندروستیان. لە گەڵدەیان نووسینی تر باز لەو سەفەرە دەکەن بەنهێنی لە نایەن کەسێکەوە تۆمار کراوە لە شوێنێکدا دانیشتوون بۆ پشوەرگرتن، بەڵام دیار نیە چی دەخۆن و چی دەخۆنەوە بەڵکو سەرقاڵی بەکارهێنانی مۆبایلەکانیانن. جەلال شێخ کەریم سەبارەت بەو گرتە ڤیدۆی بڵاو کراوەتەوە، تێیدا لەگەڵ شێخ جافەر شێخ مستەفا جێگری سەرۆکی هەرێم و حاکم قادر سەرکردەیەکی یەکێتیە دەردەکەوێت لە یەکێک لە شوێنەکان بەڕوونی دیار نیە و شوێنە شوێنی چییە. لە ڕوونکردنەوەکەدا زانیاری لەسەر شوێنەکە و مەبەستی سەردانەکەش نووسیوە. دەڵێت لە گەشتێکی چەند ڕۆژیماندا بۆ دەرەوەی هەرێم. ئێمە هەڕەشە نین بۆ سەر پێگە و پای کەس، کەسیشمان نیگەران نەکردووە تا هیچ لایەک لە وڵی ناوەناوبردن و زەر خواردنماندا بێت. جەلالی شێخ کەریم بە نیگەرانیوە نووسوێتی لە سۆشال میدیاکان بێەوەی پرسیار لە کەسمان بکەن هەواڵی ناڕاست بڵاو کراوەتەوە، گوایە بۆ پشکنین چووین و دەرمان خواردکراوین، هەواڵێکی بێبنەمایە، هیچ پشکنینمان لەو بارەیەوە نەکردووە. لە کۆتایی نووسینەکەشیدا هێرش دەکاتە سەر ئەو کەسانەی ڤیدۆکەیان بڵاو کردوێتەوە یان شتیان نووسیوە لەسەریان. دەڵێت ئێمە گەورە و گرنگین و شۆڕشگێڕی میلەتین ئەوانەی لەسەر ئێمە شتیان نووسیوە بچووکن و بێئەرزشن، دەیانەوێت بە گەورەی ئێمە خۆیان دەربخەن و پێگەی خۆیان گەورە بکەن. لە نووسینەکەدا دەڵێت دیارە ئێمە کەسانێکی گەورە و ناسایی و شۆڕشگێڕی میلەتەکەمانین، بۆیە بەوردی بەدوامانەوە لە نانخواردنی ئاسایشدا هەواڵمان لەسەرەکەن تا بچووکی و بێئەرزشی خۆیان دەرخەن و بە هەواڵ و گەورەی پێگەی ئێمە. بەڵام دیار نییە بەڕوونی مەبەستەکەی کێیە، ڕەنگە مەبەستێکی سیاسی هەبێت. ئەم ڕووداوە نوێ نییە و چەندین جار دووبارە بۆ تۆ. پێشتریش لە ڕێستۆرانتێکدا کەسێک لەگەڵەوەی گرتەی ڤیدۆیی تۆمار دەکرد هێرشی کردە سەر فەرید و عەبدولقادر و دواتر لە تۆڕەکۆ مەڵایەتەکان بڵاو کراوە و دەکدانەوەیکی زۆری هەبوو. بینەرێکی زۆر تەماشای گرتە ڤیدۆیەکەیان دەکرد. دەیان جار گرتەی کوڕ و کوڕۆزاکانی مەسعود بەرزانیش بڵاو کراوەتەوە. زۆر جاریش پەنا دەبرێتە بەر دروستکردنی وێنەی ساختەیە. هێشتا خەڵک لەگەڵەوەی دەزانن ساختەیە، بەڵام قسەی خۆیانی لەبارەوە دەکەن و پێیان وایە ساختەش بێ هەر ڕاستە، چونکە لە پشتەوە ئاوادەشی. لەبەرەوەی جیاوازی چینایەتی لە هەرێمی کوردستان لە نێوان خەڵکی ئاسایی و خەڵکی دەسەڵاتدار بە ئاستێک دروست بووە و لێک ترازاون. خەڵکی هەرێمی کوردستان متمانەیان بە سیاسیەکان نەماوە بەچاوی گومانەوە لە هەموو هەنگاوێکی سیاسیەکان دەڕوان و پێیان وایە هەموو بڕەپارەیەک خەرجی دەکەن بۆ هەر مەبەستێک بێ، گەشت و سەیران یان نەخۆشخانە و کڕینی کەلوپەل و پێداویستەکانی ماڵیشیان لە بودجەی گشتی و ماڵی گشتی خەرج دەکەن. لە بەرامبەریشدا موچەی فەرمانبەران و بودجەی خزمەتگوزاریە گشتیەکان ڕاگیراوە بۆ ئەوەی بەرپرسەکان بتوان بە شێوەیەکی ڕا خۆشگوزەران بژین. ئەمە بیرۆکەی باوی هاوڵاتیانی هەرێمی کوردستانە، بۆیە دەیانەوێت بچنە ناو ژیانی کەسێتیانەوە و لەبارەی ژیانی کەسێتی و بابەتە کەسێتیەکانیانەوە بنووسن و بڵێن. بەهۆی ئەوەی لە هەرێمی کوردستان حکومەتێکی دامەزراوەی داتا و زانیاری ڕوون نییە، تەنانەت بودجەی ساڵانەشی دیار نیە و سانا نییە. ئەم دووبەرەکیە بەم حکومەتە و بەم شێوازە سیاسەتە بڕەوێتەوە و ئاشتی و ئارامی کۆمەڵایەتی بۆ ناو دانیشتوانی هەرێمی کوردستان بەم شێوازە حکومڕانیە بگەڕێتەوە.